بەناوی خوای گەورە و میرەبان بینەران و بیسەرانی کەناڵی پەیام سلام علیکم و رحمة الله و بەرەکاته خۆشحاڵم جارێکیکە لە بەرنامەی لە بەرنمەیەک لە بەرنمەکانی خۆراک یان خواندروستی خۆراک دروستی لەگەڵ ئێوەی بەڕێزابین وەک هەمیشە ئێمە لە ئەڵلقەکانی پێشوە باسی قەڵەویمان کرد واتە باسی کێش زیادەمان کرد و باسی گرفتێکی وتمان گرفتێکی زۆر گەورەیە بەڕاستی قەڵەوی باسی ئەومان بۆ کردن کە قەڵەوی پەیوەندی زۆربەی زۆری نەخۆشیەکان پەیوەندیان بە قەڵەویەوە هەیە باسی ڕێگاکانی دابەزاندنی کێشمان بۆ کردن باسی ئەو جۆرە خۆراکانم بۆ کردن کە ئێستاکە لە دنیاە هەموو دەستگا خۆراکە جیهانیەکان ئۆکەیان داوە و ڕێگەیان پێداوە ئێمە بیگرینە بەر بۆ دابەزاندنی کێش باسی ئەمانم بۆ کردن ئەڵلقەکانی پێشووە بەڵام ئەم ئەڵلقەیان ئەڵلقەیەکی جیاوازە بێ ئینشاءله باسی دەرمانەکانی یان دەرزیەکانی دابەزاندنی کێشتان بۆکەین میوانێکی بەڕێزمان لەگەڵا بێ ئینشاءله بەڵام پێشەوەی بڕۆمە سەر بابەتەکە ئەڕۆمە لای بەڕێزان با بزانین ئەمڕۆ چی خوانێکیان بۆ ئێوەی بەڕێز ئامادە کردو فەرموو لەگەڵمان نابن دوای دێنەوە خزمەتی ئێوەیە سلام علیکم سلام بەڕێزان چۆنن شێمان چۆن باشی دار دەشێمان ئەمڕۆ چیمان بۆ دروست دەکەن سەرەتا بەناوی خوای گەورە سڵاو لە ئێوە و لە بینەرانی کەناڵی پەیام ئەمڕۆ دوو نوع زەڵاتم بۆ حازر کردوون دوو نوع زەڵاتە باشە بە سێوە بە سێو سێوی سوور بەڵێ باشە پێکهاتەکەی سێوی سوور لەگەڵ خەیار واتە کەرەستەی زەڵاتەکە لە سێوی سوور پێک دێ بەڵێ، لەگەڵ خەیار لەگەڵ خەیارە لەگەڵ ئە، هەڵڵین کەرەوزی ئێرانی باشە لەگەڵ گوێز گوێز کشمیش کش مێوژ بڵێ ئەو بۆ سۆسەکەی ماستی fresh باشە لەگەڵ تۆزی ئاو لیمۆ باشە کەمێک شویر باشە کەمێک خوێ کەمێک ئۆریگان دەست لەگەڵ خۆش زەیتی زەیتون زۆر باشە ئینشاءاللە ئەو زەڵاتی یەکەمان زەڵاتی دوومان چەوەندەر سەڵاتی چەوەندەر کەرەستەکەی کەرەستەکەی چەوەندەر باشە بۆ سۆسەکەی شتێکی خۆشیانی لەگەڵ ئەوەیە تان هەبە تەنیاش هیچ لەگەڵ بەکارنێنی هەر ئەبێ بۆ سۆسەکەی ماسی fresh باشە لەگەڵ چەوەندەر و ئاوی چەوەندەرەکە خۆی ئەو ڕەنگی پیا کردووە ینی ئەوە ڕەنگی بەکارنێنەوە لەگەڵ کەمێک خوێ کەمێک ئاو لیمۆ باشە ئەتوانین پەنیر خامەیەکی ئضافە بکەی ئەگەر نەش بوو خۆی بە پەنیر پەرمەزان زۆر خۆش دەرەچێت شتێکی جیاواز دەرەچێت و ئێنە بەڵام ئەگەر نەبوو توانی پەنیر خام بەکاربێن باش دەستەکانە خۆش بێت دێنەوە خزمەتە ئینشاڵا خەریکی ئیشەکەی خۆت بە دوای دێمەوە خزمەتە بزانم زەڵاتەکە گەشتە دیار گیان چۆن باشی شڵت ئەحواڵت چۆن باسەکەم تۆ گەشتە کوێ چیمان بۆ ئەمڕۆ من ئەمڕۆ برنجێکی سپی سادەیە باشە برنجی درێژ باشە قوڵ سنگێکی مریشکمانەیە جوان جوان سوورەکەینەوە باشە بە بڕۆکلی و بە پیازی مۆر و گێزەر و تەماتە جوانە دواتر بە ڕازانەوەی یەکەم سە برنجە سپیەکە ئێمە لە لە بیدایەتی بەرنامەکە وەڵین خۆر خۆراکی تەواو خۆراکی تەواو سەمە تەواو تەواو لەشت ساغ بێ سپاسەکەم مەمنونم. زۆر باشە ئینشەڵا ئینشاڵڵا. من بەجێتان ئێڵم میوانێکم لەگەڵا ئینشاڵا بابەتەکەمان باسەکەین وەک هەمیشە ئەڕۆمە وێ و بانگی میوانەکەم ئەکەم و سەر دێمەوە خزمەتی ئێوە. بەخێر بێ میوانەکەم. بەڕێزان خۆشەویستان بۆ بەرنام وەکو وتمان لەم ئەڵلقەیە ئەڵلقەیەکی تایبەت و تایبەتە بێ بەڕاستی لەم ئەڵلقەیە پزیشکێکی پسپۆری خۆراکم لەگەڵا ئەویش دکتۆرە سیما سۆرانە کە بەڕێزیان پزیشکی پسپۆری خۆراک و کێشن لەگەڵمانا بێ سەبارەت بە بابەتی دەرمانەکانی دابەزاندنی کێش دکتۆرە گیان فەرموو. بەخێر بێ دکتۆرە گیان. زۆر سپاس یاخوا دکتۆر بەخێر گیان بێ سەر سەلامەت هەردوو بی. چاوەوە بەخێر سڵاو بێ لێ بێ دکتۆرە دکتۆر گیان وەرە ئێرەوە ئاوا باشە یاخوا بەخێر بێ زۆر دکتۆرە گیان سپاس سەر دکتۆر هەردوو گیان چاوم سپاس دەکەم سەلامەت دکتۆرە بی. گیان ئێمە باسی کێشدابەزینەکەین من لە ئەڵلقەکانی پێشووە باسی گرفتەکەی قەڵەویم کردووە باسی ڕێژەی قەڵەویم کردووە گرفتەکانی قەڵەوی بەڕاستی باسی ئەو خۆراکانم کردووە کە ئێستاکە دەستگا خۆراکیەکان لەگەڵیان بۆ دابەزاندنی کێش باسی وەکو پسپۆرێکی خۆراک باسی ئەوانم کردووە. حەزم کرد بەڕاستی لەم بەرنامەیە پزیشکێکی پسپۆری خۆراکم لەگەڵابێ ئەویش باسی ئەو دەرمانانە و لەگەڵ ئەو دەرزیانەی کە بۆ دابەزاندنی کێشێ خۆتەزانی سێ یەکێک لە ڕێگاکانی چارەسەری قەڵەوی بریتییە لە بەکارهێنانی دەرمانەکانی دابەزاندنی کێش ئەگەر کورتەیەکمان پێ بەی لەسەر ئەو دەرمانانە چین بەڕاستی؟ دووبارە سڵاوتان لێبێت دکتۆر گیان بەڕاستی سەرەتا ئەمەوێ بۆ دەست پێ بکەم من ئەم بەرنمەیە کە بەشداریم کردووە توان بڵێم جیاوازترە لە هەموو بەرنمەکانی تر ئەویش بە حکمی ئەوەی کە لە خزمەت مامۆستاکەمانین و دەرفەتێک بۆ بۆ ئێمە کە بەشداری بکەین لەم بەرنامەیە جێگەی شانازیە بۆ ئێمە بەڕاستی کە لەگەڵ بەڕێزتا بتوانین ئەو دەرفەتە هەبێ. بەنیسبەت دەرمانەکانی کێشدابەزاندنەوە بەڕاستی ئەمەوێ سەرتا لەوە دەست پێ بکەم وەک بەڕێزیشت باست کردووە دکتۆر لە بەرنمەکانی پێشووتردا قەڵەوی لە ئێستادا با بڵین نەخۆشیێکی درێژخایەنی کۆمەڵگەیە کە ئێمە بەواتای قەڵەوی بەواتایەک یەت کە کۆبوونەوەی چوریە بە ڕێژەیەک لە لەشی کەسەکە کە لێکەوتەیەک بە دوای خۆیدا بەجێ دەهێڵێت چەندین لێکەوتە بەڵام ئەوەی جێگەی خۆشحاڵیە ئەوەیە کە ئەم نەخۆشیە و لێکەوتەکانی ئەتوانرێت کۆنترۆڵ و چارەسەر و هەتا بنەبڕیش بکرێت کە بە چەند ڕێگایەک کە کاریگەرترینیان و سەرەکیترینیان ئەو ڕێگایە بووە کە خۆت پێشتر باست کرۆ گۆڕینی شێوازی ژیانی کەسەکەیە کە ڕەنگە کاریگەریەکەی بە بەرچاو لە خاڵەکانی تر کە باسی ئەەکەین وەکو دەرمانەکان کەمتر بێت بەڵام ئەتوانین بڵین ئەساسترینە و ئەوە بناغەکە بۆ ئەوەی دەست پێ بکرێت بە ڕێگاکانی تر و سەرکەوتوو بێت و ڕێگاکانی تر با بڵێین درێژخایەن بێ بە واتایەکی تر ئێمە چەند بچینە سەر ئەو ڕێگایانەی تر لە ئاخیرا هەرە گەڕێنەوە بۆ گۆڕینی شێوازی ژیانەکە چونکم ئەوەیە شتە درێژخایەنەکەی کەوا ئەکات کەسەکە ڕزگار بکات لە قەڵەوی بەنیسبەت دەرمانەکانەوە بەڕاستی ئێمە چەند دەرمانەکەن کە بەکار ئەهێنرێت بۆ دابەزینی کێش و ئەم دەرمانانە با بڵێن پەسەندەی ڕێکخراوی تەندروستی جیهانیان هەیە و بێگومان چەند حاڵەتێکی دیاریکراو هەیە کە ئەتوانین دەرمانی بۆ بەکاربهێنین، لەوانە خاڵی یەکەمیان ئەوەیە کاتێک کە کەسەکە سەرەڕای پەیڕەوکردنی پرۆگرامی خۆراک سەرکەوتوو نەبووە لەو کێشەی کە با بڵێن بەدەستی بهێنێت یاخود کێشی داگرێت بۆ ماوەیەک ئەمە یەکێکە لە خاڵەکان کە ئەتوانی دەرمانی بۆ بەکاربهێنی خاڵێکی تر ئەوەیە کە ئێمە BMI مان هەیە body mass index کە پێوانی قەڵەویە بە گوێرەی کێش و باڵای کەسەکە کاتێک لە 30 یاخود لە 30 زیاتر بە یەکێکی ترە لە ڕێگاکان کە بەکاری بەکارهێنانی دەرمان وا ئەکات بەکاربێت بۆ کەسەکە و خاڵێکی تریان بۆ ئەو کەسانەی کە BMI ەکان لە 30 کەمترە بەڵام توشبووی چەند نەخۆشیێکی درێژخایەنن کە لینک پەیوەندی هەیە بە قەڵەوی یاخود ماکەکانی قەڵەویەوە بە نمونە کەسەکە توشبووی نەخۆشی شەکرەیە یاخود نەخۆشی بەرزی بەرگری ئەنسۆلینە یان فرەکیستی هێلکانە یان نەخۆشی بەرزەپەستانی خوێن زەختە و چەند نەخۆشیێکی ترە لەم حاڵەتانە ئەتوانین ئەگەر BMI ەکە لە 30 کەمتریش بێت لەگەڵ شێوازی ژیانەکە هەواتە هاوتەریب بەیەکەوە پەنا بەرینە بەر بەکارهێنانی دەرمان جا بەڕاستی ئەم دەرمانانە دکتۆر خۆشت باشتر ئەزانیت کە لە پەنجەی دەست یعنی بەدەر ناکەن بەڵام ئەوەی ئەبینرێ لە با بڵین بابەتی social media ڕەنگە چەندەها بەرهەم مارکێتینی بۆ بکرێت بە ناوی بابەتی کێشدابەزانەوە بەڵام ئێمە وەکو پزیشکان ئەوانی کە هەمانە لە ڕووی زانستیەوە چەند دەرمانێکن کە یان بە شێوازی حەب یان بە شێوازی دەرزی هەن. واتا دکتۆرە من لەوە تێگەیشتم لە قسەکانی تۆ تێگەیشتم هەر نەفەرێک بیەوێ دەرمان بەکاربێنێ ئەبێ ڕێگاکانی تری بەکار هێنابێ واتە ڕێگاکانی دا با بڵین خۆراک و شێوازی ژیانی گۆ یعنی شێوازی ژیانی گۆڕی بێ ئەمانە هیچ ڕێگایە ئەم ڕێگایانە چارەسەری نەبوو بێت ئەم جابیتە سەر دەردەرزیەکان یان دەرمانەکان هێشتا لەگەڵ ئەوە شاواز ناهێنی لە خاڵی یەکەمت لەگەڵ یا ئەڕۆی لەگەڵی ئەوەی کە کاریگەریەکەی چونکم تۆ لە کۆتایە کەسەکە بۆ ماوەیەک دکتۆر ئەتوانێ ئەو دەرمانانە بەکاربێنێ ناکرێت کەسەکە هەتا ماوە لە ژیانە پشت بە دەرمانەکە بەسێ بەڵکو دەرمانەکە وەکو ئامرازێکە بۆ ئەوەی زیاتر سەرکەوتوو بێ و بگاتە ئەو کێشەی کە ئەمانەوێت. دەست خۆش بێ ئەی دکتۆرە ئەگەر باسی ئەوانت کرد پەسەندەی ڕێکخراوی تەندی با بڵێن FDA ئەمریکین ئەو دەرمانانە کامانن کە ئێستا کە پەسەندەی ئەو ئەو ڕێکخراوە ئەو دەرمانانە ئەکرێن بە دوو بەشەوە بەشێکیان ئەوانن کە با بڵێن بە شێوازی حەپ هەن باوترینیان لە ئێستاە orlistat ە با بڵێن کە بە شێوازی حەپ هەن و چەند دەرمانێکی تریشمان هەیە یاخود ئەم بابەتی بەکارهێنانی دەرزیەکانە کە GLP-1 analog یان پێ ئەوترێ glucagon like peptide کە semaglutide ن یاخود با بڵێم liraglutide ە یان tirzepatide ە ئەم گروپانن کە بەکار ئەهێنرێن بۆ دابەزاندنی کێش کە پەسەندەی ڕێکخراوی تەندروستی جیهانیان هەیە. جوانە واتە ئەم دەرزیانە واتە حەپەکانمان هەیە حەپمان هەیە لەگەڵ دەرزیە ئەمان هەر یەکێک و بە میکانزمی جیاواز ئیشەکەن. بێگومان. دەرزیەکان کامانەن ئەگەر کورتێکم پێ بڵێی لەسەر دەرزیەکان خۆشت باسکەی بەس تۆزێک دووبارەی کەیتەوە بۆ ئەوەی بینەران بەنیسبەت دەرزیەکانەوە دکتۆر خۆی ئەم دەرزیانە ساڵانێکی زۆرە بەکار ئەهێنرێن لە سەرەتادا بۆ کۆنترۆڵکردنی نەخۆشی شەکرە بەکار دەهاتن بەڵام دواتر زانیان کە دەتوانرێت سوودی لێوەربگیرێت بۆ دابەزاندنی کێشیش بەڵێ لە سەرەتادا بۆ بۆ کۆنترۆڵکردنی نەخۆشی شەکرە بەکار ئەهات بەڵام دواتر زانیان ئەتوانرێت سوودی لێوەربگیرێت بۆ دابەزاندنی کێش لە کاتێکا سەیرانکێکێ لە لێکەوتەکانی ئەو دەرزیانە بریتە لە دابەزاندنی کێش بێگومان وەکو کاریگەری باسیکەین ئەم دەرزیانە لە ڕووی کاریگەریان بۆ دابەزاندنی کێش زیاترە و بەرزترە لە چاو دەرمانەکانی تر کە لە ئێستادا هەن بۆ دابەزاندنی کێش و چەند جۆرێک لەم دەرزیانە هەن بۆچی چەند جۆرێکن لەبەر ئەوەی لە ڕووی با بڵێن هەتا لە ڕووی تەمەنەوە هەندێکیان بۆ تەمەنێکی کەمتر ئەبێ هەندێکیان بۆ تەمەنێکی زیاتر لە ڕووی میکانیزمی ئیشکردنەکەیانەوە و لە ڕووی کاریگەریەکەشیانەوە بەڕاستی و ئەم دەرزیانە شێوازی ئیشکردن و میکانیزمەکەیان بەڕاستی لە هۆرمۆنێک ئەچێک بە سروشتی خۆی GLP-1 لە ناو لەشی هەمومانە هەیە کە بەڵام جیاوازەکەی ئەوەیە ئەو هۆرمۆنە خۆی ماوەی مانەوەکەی زۆر کەمە بە بەراورد بە دەرزیەکان و ئەمانە وا ئەکەن کە هەستی تێربوون لە کەسەکەیا زۆر زیاد ئەکەن و ئارەزووی خواردن ناهێڵن غێری ئارەزوەکە craving حەزکردنێکی زۆری خواردن و ئەو هەڵپە زۆرە بۆ خواردن نامێنێ نامێنێ بەڵێ و هەروەها لەگەڵیا ئەو خۆراکانەی کە با بڵێن کە ئێمە وەری ئەگرین لە گەدەمانە هێواشتر ئەڕوات با بڵێن بەتاڵ ئەبێتەوە بەتاڵکردنەوەی بۆ بەڵێ و هەروەها با بڵێم هەستیاری ئینسۆلینیش هۆرمۆنی ئینسۆلینیش زیاد ئەکەن لەبەر ئەوەیە زۆر سوودی لێ ئەبینرێ لەو کەسانەی کە لەگەڵ واتە بەم سێ ڕێگایە بەم سێ ڕێگایە واتە بەم سێ ڕێگایە بەڵێ یارمەتی دابەزاندنی کێشات. چەندێک دکتۆرە کاریگەریەکەی تقریبا باشە ئێستاکە بڵێ؟ بەڵێ ئەتوانین وەکو وتم کاریگەریەکەی دکتۆر زیاترە بە بەراورد بە دەرمانەکانی تر کە هەتاوەکو لە سایە 20 لە سایە دە دەست پێ ئەکا هەتاوەکو لە سا 20 ئەڕوا بۆ دابەزاندنی کێش کەواتە توانین بڵێن کاریگەریەکەی زۆرترە بەڵام بێگومان ئەم کاریگەریە لە کاتێکا زۆر زۆر دەرئەکەوێت کە لەگەڵیان هەر لە سەرتاشا وتمان کەسەکە لە پاڵ دەرزێکە پەیڕەوی پڕۆگرامێکی خۆراک و شێوازی ژیانەکەشی لەگەڵا بێت. جوانە واتە ئەو کەسەی کە دەرزیەکەشت بۆ نووسیوە ئەبێ لەگەڵیایە شێوازی ژیانی بگۆڕێ. بێگومان. ئەگەر شێوازی ژیانی نەگۆڕێ دکتۆرە کاریگەریەکە یان هەر. ئەگەر شێوازی ژیانی نەگۆڕێت کەواتە ئێمە کە ئەم کەسە تەنها پشتی بەستوە بە دەرزیەکە یان با بڵێین بە دەرمانەکە بۆ دابەزاندنی کێش بێگومان لە بەشێکی زۆری کەیسەکانە با بڵێین نەخۆشەکانە کێشیان دائەگرن بەڵام ئەم کێشداگرتنە ڕەنگە بە کێشانە کە خۆیان ئەکێشن کێشەکەیان داگرتبێ بەڵام ئەوان یعنی زۆر تاکەم ئاگاداری ئەوە نین کە ئەم کێشەی دایان گرتووە چییە خاڵی یەکەم خاڵی دوم تا چەند بەردەوام ئەبێت و لێکەوتەکان تا چەند دروست بووە لەسەر ئەم کەسە زۆرمان بینیوە ئەکید بینەرانیش کەوتیانە کەسانەکان بەکاریان هێناوە بۆ دوای واسهێنان با بڵم لە بەرهەمەکە حەب بێ دەرزی بێ هەر بەرهەمێکی وەکو خۆی لێ هاتوتەوە ئەمە یەکێکە لە سەبەبکە کە من دایمەن بە نەخۆشەکان ئەڵم ئەڵم ئەمە مەکە بە سەبەب بیکە بە یارمەتی دەرێک بۆ خۆت بەڵکو تۆ ئەوەی کە زۆر گرنگە بیکەی شێوازی ژانەکەتە کە گۆڕیت تۆ ئەوە لەگەڵ تا هەر ئەمێنێتەوە بەڵام تۆ ناکرێت تا ماوی عیلاجەکە وەرگری دەرمانەکە بەکاربێنیت. دکتۆرە بۆ چەندێک ئێوە ئەم دەرزیانە بۆ نەخۆشەکانتانە نووسن ینی مەبەستت ماوەی ماوەی بەکارهێنانی دەرزیەکە ماوەی بەکارهێنانەکەی دکتۆریان سنووردار نییە هەتاوەکو ئەو کاتی ئەو کەسە ئەگاتە ئەو کێشەی کە خوازراوە و کێشێکی تەندروستە بۆ کەسەکە ئەتوانی بەکاری بهێنیت واتە ئێوە توان بەکاری بێنەوە تاکو کێشی خوازیار بزەبت تا ئەو کێشەی بۆ ئەو کەسە گونجاوە ئەتوانی لەگەڵ یا لەگەڵ دوایی ئەیهێنیتەوە سەر ڕێگا ڕاستەکەی کە خۆراک و شێوازی لە کۆتاییشدا بەڵێ بێگومان جوانە ئی دکتۆرە خۆتەزانی ئەمانە دەرزین ینی لە دوایی ئەمانە دەرمانن بەڵێ ئەبێت کاریگەری لاوەکیان هەبێ بەڕاستی ئەو کاریگەریە لاوەکیانە چین و هەموو کەسێکش ئەتوانێ بەکاری بێنێ ئەم دەرزیانە دەست خۆش بە دکتۆرگیان پرسیارێکی زۆر جوانە بەڕاستی ئێمە هەموو دەرمانێک لە پزیشکیدا لە سادەترین دەرمان هەتا ئاڵۆسترین دەکرێت لێکەوتەی خۆی هەبێت لەسەر هەندێک کەس دەرکەوێت ئەمە خاڵی یەک خاڵی دووش بەڕاستی هیچ شتێک نییە بۆ هەموو کەسێک سەلامت بێ نەک بە تەنیا دەرمان و ئەم دەرزیانە هەموو دەرمانێک لەبەر ئەوەیە کە ئێمە زۆر جەخت لەسەر ئەوە ئەکەینەوە کاتێک کەسێک ئەیەوێت ئەم دەرزیانە بەکار بهێنێت با پەنا نەباتە بەر ئەوەی کە خۆی کەسەکە وەکو شتێک مارکێتینێک بیکڕێت و. بەکاری بێنێت زۆر گرنگە کە لەژێر چاودێری پزیشکی پسپۆڕی خۆراکا وەریگرێت هەتا لەبەر چی لەبەر ئەوەی خاڵی یەکەمیان وەکو وتمان ئەم دەرزیانە مەرج نییە بۆ هەموو کەسێک گونجاو و سەلامەت بێ و لە هەمان کاتە چەند لێکەوتەیەک هەیە کە با بڵێین ئەکرێت لە ڕێگەی ئەوەی کە تۆ هەڵسەنگاندنێکی ورد و زانستی کراوە بۆ ئەم کەسە زانراوە ئەم دەرمانە سەلامەتە بۆ ئەم کەسە زۆر لێکەوتەکان لەسەری کەم کاتەوە لە هەمان کاتە کاریگەری دەرزیەکەش زۆر بە جوانی لەسەر کەسەکە دەرکەوێت و بەبێ ئەوەی کەسەکە هەست بەو با بڵێم لێکەوتە خراپانە بکات کە ئەگەر بێت و خۆی ینی بەکاری بهێنا دەرەکەوت لەبەر ئەوەیە زۆر حاڵەت هەیە کە با بڵێن حاڵەت هەیە کە کەسەکە ناتوانێت بەکاری بێنێ حاڵەت هەیە کە ئەتوانێت بەکاری بێنێ بەزەوێ بە ئاگاداریەوە بەکاری بێنێ حاڵەتی شێکە یەکسەر سەلامەتە بۆ بەکارێن لەبەر ئەوەیە کە زۆر گرنگە دووبارە یعنی بگەڕێتەوە ژێر چاودێری پزیشکی پسپۆڕی خۆراک. جوانە واتا دکتۆرە ئێوە ئەم کەسانەی کە لە دوایە ئەیان خەنە سەر ئەم دەرزیانە ئایا هیچ فەحسێکیان بۆ ئەکەن یانەوە تا فحس بۆ ناکرێ یا دەتوانن یەکسەر بیخەنە سەر بێگومان نەخێر دکتۆر ینی ڕێک سێ مەرحەلەیە کەسێک کە بێ بە شێوەیەکی من باسی زانستی ئەەکەم بەڵێ کە بیەوێ بکەوێتە سەر ئەم دەرزیانە بۆچی گرنگە لای پزیشکی پسپۆڕی خۆراک بێ خاڵی یەکەم مەرحەلەی پێش دەرزیەکەیە یەکەمین شت ئەوەیە کە من هەڵسەنگاندنێکی ورد و زانستی ئەکەیت بۆ نەخۆشەکە با بزانین بە گوێرەی تایبەتمەندێتی نەخۆشەکە و هەم چەند پشکنینێکە یعنی غەیری ئەوەی کە با بڵێن بابەتی یەکەم ئەوەیە کە history taking ە ینی با بڵێن قسەکردنێکی یان گفتوگویەکی وردی زانستی و تەندروستیانە لەگەڵ نەخۆشەکە کەیسەکە ئەیکەی بڵێ هەتاوەکو بزانی هیچ شتێک هەیە کەوا لە کەسەکە بکە ئەم دەرزیەی بۆ نەبێ لە دواتر ئەگەر ئەمە لەمەیانە با بڵێن تەواو اینجا یتە سەر ئەوەی کە ڕەنگە چەند پشکنینێکی بوێت کەسەکە بۆی بکرێت و لەگەڵیدا هەڵسەنگاندنی جەستەی سەری پێکاتەکانی جەستەی ئەەکەی ئایا لایەنی ماسولکە و پرۆتینەکانی ئەم کەسە لە لەشیدا چەنە بۆ ئەوەی کە لە کاتێکا ئەم پرۆگرامەی و لەگەڵ یا با بڵێم دەرزەکەی بەکارهێنا تووشی لێکەوتەکان نەبێت کاتێکە ئەمانە تەواو کرد ئەمە مەرحەلەیەکە ئینجا سەر دەرزەکە لەگەڵ بەکارهێنانی دەرزەکە ئێمە وەکو پزیشکانی پسپۆڕی خۆراک بە تەنها وەکو وتمان پشت نابەستین بەوە لەگەڵ یا پرۆگرامێکی تایبەت بە کەسەکەدا ئەنرێت لە ڕووی خۆراکی کەسەکە ئاو خواردنەوەی کەسەکە لە ڕێی نووستنی کەسەکە لایەنی دەروونی کەسەکە پاشان گرنگترین point بیرمان نەچێ جوڵە و وەرزشی کەسەکە کە ئەمانە هەمووی کەسەکە بەیەکەوە ئەیکات و لەگەڵ یا کەسەکە چاودێری ئەکرێت هەتاوەکو بزانی لەبەر ئەوەیە سەیرەکەی کەسەکە هەر ئەتوانی زۆر جار بڵین بە دۆزێکی بە جورئەیەکی زۆر کەمتریش ینی ئەگاتە ئەو کێشەی کە ویستمان و بە لێکەوتەی زۆر کەمتر ینی بەبێ ئەوەی کەسەکە تووشی ماکەکانی یان ئەگەر تووشیش بێ با بڵێن بە ڕێژەیەکی زۆر کەمە ئێمە خەڵکانێکمان بینیوە لە دوای دابەزینی چەند کیلۆیەکی کەم لە کێشیان تووشی گرفتی با بڵێن هەڵوەرینی قژ ئەبنەوە یان ناڕەحەتی و بێتاقەتی و بێهێزی ئەبنەوە یان زۆر کێشەی تر بەڵام کە ئەم هات ئاگاداری خواردنەکانی بوو لەگەڵیا جوڵە وەرزشی کرد و دەرمانەکەی بەدەستێنا بێگومان جیاوازی زۆرە لەگەڵ کەسێکا کە خۆی پەنابەرێتە بەری و مەرحەلەی سێم ئەوەی کە لە دوای ئەوەی کەسەکە گەشتە ئەو کێشەی ئەمانەوێت ئەی چی بکەین بۆ ئەوەی دووبارە کێشی زیانەکاتەوە چۆن واز بێنێت لە عیلاجەکە کە ئیتر تەواو گەشتۆتە ئەوە بێگومان ئەمەش لە ڕێگەی چەند ڕاهێنانێک و تەکنیکێکەوەی کە لەیان پزیشکەکەەوە بە نەخۆشەکە ئەدرێت هەتاوەکو وای لێبێ کەسەکە لە دوای وازهێنانیش لە پرۆگرامەکە و لە دەرمانەکان دووبارە با بڵێن کێشی زیانەکاتەوە و ئەو کێشەی بەدەستیشی هێناوە کە پێکاتەکانی لەشی بۆ ئەەکەی ئەمە زۆر گرنگە کە خەڵک دکتۆر ینی ئەمە جیا بکاتەوە کە دایمەن ئێمە ئەڵێن بەس ئەوە مهم نییە کێشت دائەبەزێنی ئەوە مهمە چەندێک یان چیت داناوە ئایا ماسولکە داناوە بە بڕێکی زۆر کە کەس ئەمەی ناوێ یان ئەوە تا بابەتی چەورەکانت داناوە لەبەر ئەوەیە کاتێک کە کەسێک پەنا ئەباتە بەر پزیشکی پسپۆڕی خۆراک بۆ دابەزینی کێش و لەگەڵیا بەکارهێنانی ئەم دەرمانانە بەو شێوە تەندروستە دائەبەزێت کە کەمترین لێکەوتەی هەبێ و مەودایەکی درێژخایەنیش بێت. جوانە جوانە دەست خۆش دکتۆرە یەک پرسیار دوو یەک دوو سێ پرسیاری تر مەگە عەزیەتم دای گردن مازاکە تۆش هیلاک بی بەڕاستی بەڵام یەک دوو پرسیاری تر ماوە بەڕاستی ئەویش یەکەمیان ئێستا دکتۆرە من ئاگام لێ لە بازار و لە سەیدەلیەکان خەڵک ئەڕا خۆی بەکارێنێ خۆی ئەیکڕێت و بەکارێنێ ئەم ڕێگایە ڕێگایەکی دروستە ڕێگایەکی دروستە لە ڕووی پزیشکیەوە یان مشکلەیەکی گەورەیە بەو ڕێگانی کە تۆ باسی کرد بەڕاستی بەسیە قۆناغایە بەڕاستی هەموو بەبدەکی زۆر قورسە ڕاستە ئێستا بەڕاستی ڕێگا ڕاستەکەشە بێگومان نەخێر دکتۆر یعنی ئەمە ڕێگاکی زۆر ناتەندروستە و ڕەنگە کەسەکە کێشی لەشیشی بە ئەگەرێکی زۆرەوە پێیدا ئەبەزێت بەڵام سیر ئەکا وەکو وتم واسێنانی لێی دووبارە کێشەکەی زیاد ئەکاتەوە یان تووشی زۆر ناڕەحەتی ئەبێ بە نمونە لە لێکەوتە باوەکانی ئەم دەرمانانە ئەوەیە کە کەسکە تووشی دڵتێکەڵ هاتن یا ڕشانەوە قەبزیان سوچون ناڕەحەتی گەدە و کۆئەندامی هەرس یان با بڵێم ئەم بابەتانە ئەبێ یعنی هەم دووچاری لێکەوتەکانی زۆرتر ئەبێت خاڵی یەکەم خاڵی دووەم ڕەنگە chance ی با بڵێم دووبارە کێش زیابوونەوە زۆر زۆرە لەم کەسە و خاڵی سێم بیرمانە چێک ئەتوانین بڵێن ئەمە خاڵی یەکەمیشە ڕەنگە لە سەرەتادا ئەم دەرزیە بۆم کەسە هەر نەبوو بێ و خۆی پەنای برد بێتە بەر بەکارهێنانی. جوان دکتۆرە با بڕۆین سەیرێکی مەتبەخەکەمان بکە فەرموو دکتۆر. تو چکە تۆ خۆت پزیشکی پسپۆری خۆراکی ئەمجا لە خۆراکە ئاگام لێ ینی شارەزای خۆراکی تەندروست ئەەکەی هەر لەگەڵی شا پرسیارشت لەکەم یەک دوو پرسیارێکم ماوە ئەگەر بتوانم پرسیارێکە لێ بکەم سەیرێکی خۆراکەکەمان بکەمە زەڵاتێمە شێفشەیما دادشەیما زۆر سپاس سەلامەت بی زەڵاتەمان بۆ دروستەکە ئەو شێف دیارە خۆراکەمان بۆ دروستەکە ئەجا دکتۆرە پێشەوەی بڕێمە سەر ئەم بابەتەیە هەر لە سەبارەت بە بابەتی دەرزیەکان یەک دوو پرسیارشترم ماوە ئایا وتمانەی تر ئەو کەسە نابێ بە لە خۆیەوە بەکاری بێنێ دکتۆرە من چەند توێژینەوەیەکم بینیوە ینی ئەو کەسانەی لە بابڵینێکێ لە لە کاریگەرە لاوەکیەکان التهابی پەنکریاس و ئەمانە دروست دەکا التهابی گورچیلە دروست دەکا مەشاکلی غودە و ئەمانم بیستووە ینی بینیوە لە توێژینەوەکانە. بەڵێ دکتۆر ئەگەر بێت و ئەمەیە کە ئەڵێن با خۆیان پەنا نەبەنە بەری ئەگەر بێت و کەسەکە پێشتر هەڵسەنگاندنی بۆ کرابێ بە دڵنیاییەوە کەسەکە ڕەنگە ئەگەر chance یش هەبێت چونکم لە کۆتایە ئێمە هەنێشتمان هەیە یعنی با بڵێم لە دههزار کەسیان لە ملیۆنێک کەسا کەسێک side effect ێکی لێکەوتێکی تیا دەرەکەی ئەوان بابەتێکی جیا بەڵام کاتێک کەسێک بەو فلتەرانە ڕۆشت بێت و هەڵسەنگاندنێکی تایبەتی بۆ کرابێت نەک با بڵێم کێشی بۆ دروست کێشەی بۆ دروست ناکا بەڵکو زۆر سوودیشی لێ ئەبینێ بەڵام کاتێک کەسێک بە بێ ئەوەی کە هیچ هەڵسەنگاندنێکی بەر بۆ کرابێت و خۆی پەنا ئەباتە بەر بەکارهێنانی ئەم دەرمانە دواتر ڕەنگە هەر لێکەوتەیەکیشی تیا دروست بێت بەڕاستی ئێمە ئەمە ینی با بڵین چۆنڵی گوناحی خۆیەتی کە چوە بەکاری هێنا و شتێکی تریشە بۆنە ئەو ئان ئەیانەوە ینی زۆر جار خەڵکمان هەیە با بڵێم ئەڵێت بۆن ئەمەوێت لە مانگێکە 15 کیلۆی پێدانم ئەمەوێت لە مانگێکە 20 کیلۆ ئەو دابەزینە خێرایە ئێمە هەموو کات ئەڵێن بەڕاستی ئەمە زۆر ناتەندروستە دابەزینێکی تەدریجی و بەردەوام بێ زۆر باشترە لەوەی کە بە مدەیەکی کەم کێشێکی زۆر دانی کە ماسلوکێکی زۆر و لێکەوتەکانە تووشە. دکتۆرە یەک پرسیاری ئەخیر هەر سەبارەت بە دەرزیەکان ئایا تەمەنێکی گونجاو هەیە بۆ دەرزیەکان یانەوە تا بەس بۆ گەورەیە ئایا مناڵ لە چی تەمەنێکە لە هەژدە ساڵەوە لە شانزە ساڵەوەیە یان لە دوانزە ساڵ ئەتوانریە بدرێت دەرزیەکان وەکو تەمەن وەکوتمان چەند جۆرێکن جۆرێکیان لە هەژدە ساڵ بەرەو سەرەوە ئەتوانرێ بەکار بهێنرێ جۆرێکیشمان هەیە کە ئەتوانرێت لە دوانزە ساڵ بەرەو سەرەوە بۆی بەکار بهێنرێت دەسەکان خۆش بێت دکتۆرە گیان زۆر سپاس من پرسیارم نەماوە سەبارەت بە دەرزیەکان بۆ دەرمانەکانی دابەزاندنی کێش بەڕاستی بەڵام خۆت ئەگەرە شتێک هەیە سەبارەت بەم با بڵین بە دەرمانەکان و دەرزیەکانی دابەزاندنی کێش زۆر پێم خۆشە بە بینەرانی بەڕێزی بۆ باسکەی ئەگەر شتێکی تا من لە دەست خۆش بێ دکتۆر گیان دووبارە سپاس بۆ ئەم دەرفەتە بەڕاستی من ئەوەی کە مابێتم باسی زۆربەیمان کرد بەس ئەوەیە هەموو کاتیانی من بە داوا لە خەڵکان ئەەکەم کاتێک کە ئەیانەوێت کێشیان داگرن بە تایبەت بۆ ئەو کەسانی کە کێشێکی زۆریان پێویستە تکایە با پەنانە بەنە بەر بەکارهێنانی هیچ بەرهەمێک بەڕاستی غەیری ئەوەی کە شێوەیەکی زانستی و لەژێر چاودێری پزیشکی پسپۆڕانە بێت هەتاوەکو هەم کاریگەری یەکەی لەسەریان کاریگەری ئەو دەرمانانە بە باشی لەسەریان دەرکەوێ و بگەونە ئەو کێشەی کە ئەیانەوێ و جارێکی تریش کێشیان زیانەکاتەوە. زۆر جوانە ئێمە بابەتێکی تریمانیش ئەبێ سەبارەت بەوەی کە ئێستاکە لە ناو بازاڕە لە بازاڕ و لە کوردستانە کۆمەڵێ با بڵێین بەرهەم هەیە بۆ دابەزاندنی کێش کە هیچ لە ڕووی بەرهەنوا وەشکال بەرهەم ئینشەڵا بەرنمێکی تایبەت لەسەر و بابەتی شەکەن ئینشاءڵا ئێمە زۆر سپاس دەکەین بەڕاستی عزیێتمان دای بەم ڕەمەزانە بەڵام ئەگەر سیرێکی زەڵاتە و شتەکە بکەی خۆت خەبیری ئەوەی بزانین بە دڵتە داد شەیما پێمان بڵێ کەرەستەکە چۆن چۆنی بوو زۆر سپاس سێوی سوورە سێوی سوور لەگەڵ شوێ لەگەڵ ماست مێوش لەگەڵ گوێز ئەوە زەڵاتەیە بە دڵتە زەڵاتەکە هەموو پێکهاتەکانی باش ئێمە لە بیر لەعنی لە ڕۆژی یەکەمی بەرنامەکەەوە لە ڕۆژی یەکەمەوە دیارە من باسی خۆراکمان کرد خۆراکی تەواو ئەو هەڕەمامریکیی کە باسمان کردووە بەڕاستی باسی خۆراکی تەواومان کردووە ئیسا ئیتر تا توانی بێتمانە تا ئەم ڕۆژەیە ئەم ئەمە ئەمە چەنەم ڕۆژی ڕەمەزانە ماشەڵا هەتا ئەم ڕۆژەیە هەر خۆراکە تەواوەکانیان بەکارهێناوە دەستیان خۆش لە جیاتی سۆسێکی ناتەندروست بەکاربێنێ ماستی بەکارهێناوە کە زۆر بەسوودە دەستی خۆش پزیشکێکی پسپۆری خۆراکیش ئۆکەی یا بەخت خۆراک سۆسەکەی ماستە باشە و هەر بە ئاوی چەوەندەرەکە ڕەنگێکم پێبەخشیوە لەگەڵ پەنیر پەرمەزان لەگەڵ کەمێک خوێ و زەتی زەیتون. ئەو پەنیرەش پەنیرێکی خۆمانە یعنی وتیان زۆر خۆشە نازانم زۆر وەسفیان کرد ئەوش مێنەوە تامێکی خۆشی هەیە سوێر نییە دەست خۆش شێف دیارگیان با بخی جوانکاریم جوانکاری بەڵێ وەڵای من سنگی مریشک و بە بڕۆکلی و گێزەر و ئەوانە جوان جوان سوور کردێتەوە ئەوانیش بەدڵە دکتۆرە هەچەنە من وتم برۆکلیەکە باشتر وایە بە بیرت دێ ئەوە بز لە قسەی من دەرچووی ئەمڕۆ کامیان ئەمە وتم برۆکلی باشتر وایە نەکوڵێنرێ باشتر وایە نەمکوڵان سوورم کردەوە دەستە خۆش دکتۆر بۆ دارم سەری بەرەوە لەشت ساغ بێ خۆ دکتۆرە بە دڵتان شتانە زۆر باشە دکتۆرەکان عزیەتی تۆماندا زۆر زۆر بەخێر بێ ئینشاءاللە ئینشاءاللە بۆ بەرنامەکانی تریش بانگ دەکەین و لە زۆر زۆر سوپاسی ئەو هەموو زانیارێ بەسوودە زۆر سوپاس دەکەین دکتۆرەگیان یاخوا بەخێر سەر هەردوو چاوم خێر بێ. بینەرانی بەڕێز ئێمە لە مەڵقەیە باسی هەر دابەزاندنی کێشمان کرد باسی قەڵەوی و دابەزاندنی کێشمان کرد خۆشەویستان و ئازیزان و لە دابەزاندنی کێش و لە قەڵەوی و دابەزاندنی کێشا باسی چیمان کرد باسی شێوازی ژیان و هەر من نا هەر من نا ئەوە دکتۆرە سیما کە لە پزیشکی پسپۆری خۆراکە و ئەوانەی نەشتەرگەری دابەزاندنی کێش و قەڵەویەکەن و هەموو ئەمانە هەر هەمویان ئێستاکە کۆکن لەوەی لەسەر ئەوەی کە ئەو ڕێگایانەی کە بۆ دابەزاندنی کێشەیە چ دەرزی بێ چ نەشتەریگر نەشتەرگەری بێ ئەمانە هەمویان ئامرازن هەروەکو دکتۆرەیش باسی کرد ئەم ڕێگایانە هەمویان ئامرازێکن ئەم ئامرازانە هەدەفەکەیان ئەوەیە دوایی کێشت دابەزێنی دوایی بگەڕێیتەوە سەر ڕێگا ڕاستەکە ڕێگا ڕاستەکەیش ئەوەیە کە شێوازی ژیانت گۆڕی بێ چی لە خۆراک بێ بیتەوە سەر خۆراکە تەندروستەکە و چی لەگەڵ وەرزش و وەرزشێکی باش و لەگەڵ ئەوەیشا خەوێکی تەندروست و و بارێکی بارێکی تەندروستی نەفسی ئەمانە هەمویان زۆر زۆر کاریگەری لەسەر بەڕاستی ژیانت ئەکەن بۆیە ئەم ڕێگایانە کە باسمان کرد بۆ دابەزاندنی کێش بێ چی خۆراک بێ چی دەرزیەکان بێ و چی ئەگەر بێت و نەشتەرگەریەکان بێ هەمووی ئەمانە ئەمانە ئامرازێکن بۆ ئەوەی دوایی تۆ کێشێکی باش دابەزێنی و من لە بەرنامەکەی پێشووشا باسم کرد حەم هەر ئەم ڕێگایانە لە ڕێگایانە بگریتە دەربەر واتە ئەگەر ئەگەر دەرزی بێ ئەگەر نەشتەرگەری بێ ئەگەر خۆراکەکە بێ ئەسڵەکە خۆراکەکە وەکو دکتۆرە باسی کرد ئەسڵەکە خۆراکەکە و گۆڕینی شێوازی ژیانە هەر ڕێگایەک لەم ڕێگایانە بگریتە بەر بۆ دابەزاندنی کێشت یەک کیلۆ دابەزی دوو کیلۆ دابەزی هەموو ئەو گۆڕانکاریانەی کە باسمان کرد و هەموو ئەو گرفتانەی کە تۆ هەتە هەر هەمووی کەمە بێتەوە واتە زەختەکەت کۆنتترۆڵە بێتەوە لە ئیستا بەدواوە واتە شەکری خوێنەکەت باشتر ئەبێ واتە قورسایی لەسەر جومگەکانت کەمە بێتەوە واتە تەنگە نەفەسیەکە و نامێنێ هەموو ئەم ڕێگانە یەک ئامانجێک و یەک مەبەستێکمان هەیە ئەویش ئەوەیە شیاز شێوازێکی ژیانی و تەندروستیەکی باش بگەڕێتەوە بۆ لاشەی تۆ ئەمە هەدەفی ئەم پرۆگرامەیە بەڕاستی لەم مانگە ڕەمەزانەیە ئەزێتی ئەو میوانە بەڕێزانەشماندا ئەزێتی ئەم دوو شێفەشمانداوە بەڕاست ئەگەر قسەی ئەخیرتان هەیە سەبارەت بە زەڵات و شتەکە و شێف گیان. نەوەڵای من سپاسی بەڕێزت و میوانە بەڕێزەکەشت و سپۆنسەرەکانیشمان ئەکەین بەڕاستی یامان بیر لەشتان نەچێت ساغ بێ تۆزێ. یاخوا لەشی هەموو لایەک ساغ بێ یاخوا ئینشاءاللە ئێمە لە خزمەتان نابین ئینشاءاللە بۆ بەرنامەیەکە لە بەرنامەکانی خواندروستی ئینشاءاللە لەگەڵتان نابین بۆ بەرنامە بۆ هەڵقەیەکی تا بۆ هەڵقەیەکی تر و خواتان لەگەڵ.